پڵاو. بەڕێوەبەری دەروازەی فیشخابوور ڕێگەی ئەندەمڕۆ سێ بۆ 4000 هاوڵاتی تری ڕۆژاوای کوردستان لە ڕێگەی دەروازەکەەوە گەیشتنە هەرێمی کوردستان و دواتر دەگوازرێنەوە بە سلێمانی. شەوکەت بەربەهاری بەیانافی ڕێگەیاند لە کاتژمێر 8 بەیانییەوە. پێشوازیان کردووە لەو هاوڵاتیانەی ڕۆژاوای کوردستان و دواتریش دەگوازرێنەوە بۆ پارێزگای سلێمانی. لایەکی دیکەوە پێمنەریە ناسی کە لە کاتی گەیشتنی ئەو هاوڵاتیانەی ڕۆژاوای کوردستان لە دەروازەی فیشخابوور ئامادە بوو ڕێگەیاند، ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیلی نەفەرهەڵگر ئامادەکراون بۆ گواستنەوەی ئەو هاوڵاتیانە بۆ پارێزگای سلێمانی. بەرەبەیانی ئەمڕۆ لە گەڕەکی شەیدانی سەرچنار تەرمی پیاوێکی بەتەمەن بە سەربڕدراوی دۆزرایەوە. سەرچاوەیەك لە پۆلیسی پارێزگای سلێمانیەوە بەیانافی ڕێگەیاند کاتژمێر 2:30 خولەکی بەرەبەیانی ئەمڕۆ هێزەکانی پۆلیس ئاگادارکراونەتەوە لە بوونی حاڵەتێکی کوشتن لە گەڕەکی شەیدانی سەرچناری شاری سلێمانی. دوای گەیشتنی هێزەکانی پۆلیس بەو گەڕەکە و لە نزیک یەکێك لە قوتابخانەکانی ئەو گەڕەکە تەرمی پیاوێکی بەتەمەن دۆزراوەتەوە کە بەپێی زانیاریە سەرەتاییەکان بە چەقۆ سەربڕدراوە. زنجیرە تەقینەوەکانی ناو قاوەخانەکانی بەغدا درێژیان هەیە و ئەمڕۆ سەرچاوەیەك لە وەزارەتی ناوخۆی عێراق ڕێگەیاند شەوێ ڕابردوو ئۆتۆمبیلێکی چەندراو لە قاوەخانەیەك لە ناوچەی غەزالی خۆراوەی شاری بەغدا تەقیەوە و بەهۆیەوە 5 کەس لە ناو قاوەخانەکە کوژران و 16 تر بریندار بوون. وتیشی زیانی زۆریش بە کەلوپەل و بینای قاوەخانەکە گەیشتووە. سەرچاوەکە مەژی بۆش کرد کە هێزێکی ئاسایش گەمارۆی شوێنی ڕووداوەکەی داوە و لێکۆڵینەوەشی لابارەی تەقینەوەکە دەست پێکردووە. سەرکردەیەکی بەرەی عێراقیە بۆ دیالۆگی نیشتیمانی سەرۆکوەزیران عێراقی تۆمەتبار کرد بە شکستهێنان لە بەڕێوەبردنی دۆسیە ئەمنی لە وڵاتدا. لە بەیاننامەیەکدا حەیدەر مولا ڕایگەیاند نوری مەلیکی تەنها لە هەوڵی پێکهێنانی هێزێکی سەربازیە بۆ پاراستنی خۆی و دەسەڵاتەکەی لەسەر حیسابی گەل و دەوڵەت. وتیشی ئەگەرچی مەلیکی فەرماندەی گشتی هێزە چەکدارەکان و وەزیری بەرگری و ناوخۆ و سەرۆکی دەستگای هەواڵگریە، بەڵام بەردەوام بەرپرسیارەتی پێشێلکاریە ئەمنیەکان دەخاتە ئەستۆی کەسانی ترەوە. وەزارەتی ناوخۆی میسر ئەمڕۆ لە بەیاننامەیەکدا ئاشکرای کرد کە زیاتر لە 1000 کەس لە لایەنگرانی کۆمەڵەی خوان موسلیمین بە مەبەستی لێکۆڵینەوە لەگەڵیاندا دەستگیرکراون. بەیاننامەکە ئاماژەی بۆش کرد کە 558 کەس لە دەستگیرکراوەکان تەنها لە شاری قاهیرە دەستگیرکراون و ئەوانەش دەستیان لە توندوتیژی و پێکدادانەکانی دوێنەی ئەو وڵاتەدا هەبووە کە بەهۆیەوە زیاتر لە 80 کەس کوژران. ئەمینداری گشتی حزبوڵای لوبنانی ڕایگەیاند کە ئامادەیە بچێتە ناو خاکی سووریا تا ڕووبەڕووی تیرۆریستە وەهابیەکان ببێتەوە کە بە وتەی ئەو پێدەچێت لە پشت تەقینەوەکەی ئۆتۆمبیلە بەمڕشکراوەکەوە بن کە لە باشووری شاری بەیروت کە بەرەگای سەرەکی حزبەکەتی تەقیەوە لە 7 ساڵیادی پێکهاتنی کۆتایی هاتنی جەنگی نێوان ئیسرائیل و حیزبەکەی لە ساڵی 2006 دا حەسەن نەسرووڵڵا ئاماژی بۆش کرد کە ئەگەر شەڕکردن لەگەڵ ئەو تیرۆریستە وەهابیانە پێویست بە چوونی خۆی و سەرجەم چەکدارەکانی حیزبوڵڵا بکات بۆ سووریا، ئەوان درێخی ناکەن و ئامادەن بچنە ئەو وڵاتەوە. کورتێک لە هەواڵەکانم پێشکەش کردن هەر شاد بن.